سلاوتانە بە خۆشەویستان خۆشحاڵم لە ڤیدۆی کیرۆ لەگەڵتانم لە تاقیکردنەوە یاری GTA 5 بەڵام ئەمجارە لەسەر جیهازی پلیستیشن 5 طبعا من تەسەوری ئەوە ناکەم گرافیکی گۆڕابێ لەوانەیە زۆر زۆر نزیک بە گرافیکی لە پلیستیشنی 4 پرۆ لەبەر ئەوەی ئێشتا ئەبدەیتێکی بۆ نەهاتووە کە بەڕێوەیە ئەو ئەبدەیتە چۆن ئەڵێ شێوازی یاریەکە کەمێک بەرەو پێشەوە ئەبا باشە کە ئەو ئەبدەیتە هات ئەو کاتە چۆن ئەڵێ گرافیکەکەی کەمێک باشتر ئەبێ بە بەراورد بە پلیستیشن 4 بەڵام من چاوەڕێی ئەوەی لێ یەکەم کە لە ڕووی خێراییەوە زۆر زۆر فەرقی کردبێ بەڵام باخۆمان بڕۆین ناوی یاریەکە و تاقیکەین و بزانین چۆنە پێش هەموو شتێکە چیتە ئێرە ئەو مۆسیقایە دەست پێکەیانی ها وەکو زۆربەی زۆری یاریەکانی تر هەنێ یاری هەیە لەسەری نییە ئەم مۆسیقایە بۆ نمونە یاری کۆڵ ئۆف دیوتی بلاک ئۆپس کۆڵد وۆر مۆسیقای تایبەتی ناچێتە سەری لێرە یا بەڵام بۆ نمونە مۆرتال کۆمبات ئەچێ سپایدەرمان ئەچێ ئەوە GTA شێڵادەی با بڕی ناوی یاریەکە بزانین چەندێکی پێچێ بزانین زووە چێتە ناوی یاری ئەندرەن جارێ ئەوەی تۆزە خێرا بۆی باش بوو یەکەم یاری GTA لەسەر پلیستیشن 5 بڵی هەموو مەرحەلەکانم بڕی بوو بڵی خەزنەکانم مابێ بزانی ماوە ئێرە گرنگە ئێرە گرنگە خێرا بێ بزانین خێرایە جەماعەت ئێوە بڕیا بن لە کۆمنت پێم بڵێن بەراوردیکەن لەگەڵ پلیستیشن 4 منیش خۆشم بە پێی ئەقڵی خۆم بەوەی کە زۆر یاریم کردو لەسەر پلیستیشن 4 بڕیاری لێم کە بزانین زۆر خێرایە یان نەیڵە بزانین زۆر چێتە ناوی یاری ئەوە لە سەیادە 20 سی دای یلا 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 اتوانی بچینه ناو اونلاین بلا میمه اونلاین من ناوه اچینه ناو چی رو کگی جەماعەت زۆر زوو چۆ ناوی یاری وانە بوو زۆر زۆر زوو چوو ئەی هاوار مایکل بزانی لە لای ترێفەرەوە چیە گوزەرێ حەزەکەم ڕۆژ بێتەوە ڕۆژ بە ڕۆژیش بیبینین دایمە بەزمێتی ئەمە دایمە بەزمە ئەی خوای بۆ ترێفەر جەماعەت بیرتان ماوە زەمانی زوو کە پێکەوە GTA مانەوەی تەواو کرد ئەگەر نەتان بینیوە لینکەکەی لە یەکەم کۆمنت و دیسکریپشن دارێ بەتوان بڕۆن سەیریگەن زۆر زۆر چیرۆکێکی خۆشی هەبوو زۆر ئەڵێ بۆنە چییە من یەکێکم لەم ناوە ناشتووە یەکێکم لەم ناوە چاندووە یانی مردبێت و بە خاکی سپارد بێت ئەوە چییە منەوەم لێ خوڕیاوزەی سەیارەکەی خۆیەتی لاچۆ ئەما تۆ ڕم ناوێت کوا ئەوە تاوە سەیارەکەی خۆیەتی بە خۆتم کردووە سێو سەیارێن چی لێ کردووە وەردەی ئەوە چی و نیشانی پرسیارانە جەماعەت ئەزان بینی خۆمان بێ ئێمە زۆر شتێ نەمان کردووە ئەگەر حەزەکەن بیکەم لە کۆمنت پێم بڵێن با بڕۆم ئایرە بەشکم تەیارەیە هەلیکۆپتەرە شتێکم دەستکەوێ بووی بە جوانی دیمەنەکان ببینین جەماعەت ئەو نیشانی پرسیارانە هەموو یان مەرحەلەن من پێم وابوو کە کردوومە زۆربەی بەڵام دیارە بیرم چۆتەوە نەمکردووە مەش مەرحەلەی لێسترەوە چییە ئەگەر ئەتانەوێ ئەم مەرحەلانەی کە ماوە بیکەم لە کۆمنت پێم بڵێن هەوڵێم وردە وردە جار بەجارێک زنجیری لێدا بنێم لەسەر پلیستیشن 5 جەماعەتەوە گەشتم ئێستا هەر پێشەوەی لەوانەیە پێشەوەی بەتەواوی بگەم ئەوێکسەر بمخەنە خوارەوە سەیری کە زۆر خەتەرە بەڵام قینە دەی منە ڕۆم هەوڵێکی لەگەڵایەم ئەی هاوار ئەوە دووە سێرە ئەوە دووە سێرە ئەوە بەچوار دابەزە دابەزە ئەو ئابرا کورەوە چی بوو بخاتری خوا زۆر زۆر بە خێرایی کوژرام لاچن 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 ئەو ڕێگە بەرن و ڕێگە بەرن و ڕێگە بەرن ئەچم بۆ سی خۆ تەواو جەماعەت ڕێگەکەم ڕاستە ئینجا سەیر کەن بەستە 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 دی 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 ئەم سەیارانە باشترن ئەم سەیارانە خێراترن بزانین کامل هەمووی خێرایە ئەو سوورە لەوە چێ زۆر خێرا بێدی لەگەڵم بەشیا فرقی نییە ئادەی تخوا فەرقی هەیە با نەوەڵا دیڵا بە ماڕوین یەڵا جەماعەت
بشكم بتوانم بيبم زور مهمة به. امي سيري ام لاولاي بيبكم سيري هم مشاركي بيبكم چكو زور زور برزه بيتو زور دي منيكي جواني به. يلا يلا برو بردني سيخو وكجاري بيشم لينيه. دي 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 برو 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 يلا اي هاور لا بلايستيشن سي ومن اماكم لزماني بلايستيشن سي واماكم دي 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 تقيدو ايه باش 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 دي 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 برو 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 نتقيمون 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 خير ابرو خير ابرو خير ابرو لا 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 شو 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 دي باش كم سر كوتوبم دي دي سر كوتوبم تاسة باشاتون تاسة باشاتون تاسة باشاتون تاسة باشاتون تاسة باشاتون اوتا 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 دا بزا دا بزا سركو دا بزا سركو دا بزا برو سركو دا بزا برو سركو دي سركو تخوازو زو سركو زو سركو زو سركو تبابا يا سيد دي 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 برو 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 زو برو زو برو تخوا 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 انجا سرو خوارو سرو خوارو سرو خوارو دا چو سرو خوارو سره وخواره وی برم نکه دی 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 بو شوازه آوا سره وخواره و سره وخواره مو فی شکه بر نکه بردم ابزارم ای نه تو خوا تو خوا تو خوا تو خوا نه نه تو خوا نه تو خوا آه برا والله جماعت یک توزی ما بو بیم یک توز هر زور زور کمی ما بو ای هاوار تو خوا و حالا رای زور گناه بوم یک توزی ما بو بیبم ايها اوان ادي باب رين دي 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 بابا سيريش روز بسو رينو خوي مر تحقيق رنوا كين وانيا دا بس تو سيارو بو چيا يلا دي بابت مشوين ايكي برس بالي رتو زب سوريني و بوي هر بيبينن تاشن قران كاري بسر آهاتو اوه تا اوه تشيه كان امانا امانا تشيه كان تمرين اكن امانا يوغا اكن اوه تشيه سيو جلو برگل بري تريفر يوغا مكن يوغا مكن اما باخي منه دي لباخي منه يوغا مكن دي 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 برون دي برون اما تو يا دي توش دي توش اشويني منه يوغا مكن ايه يلا با ما نش بكير بيني يلا دي يلا دي يلا دي اوه بار حق خوش ویسانم اشتاق کردم و یاری جی تی ای پینج بوده سر پلی سیشن پینج یوا دارم بدل تامو به تو که اتیک خوشتان لگل ویدیو که بسر برده به لکومنت پیم بلایم زنم ایو هستم با چی کر که گورا به منوی که هستم پیکر تنها و تنها باشه خیره یکی ایتی چون که اگر لیر دیقت بن اها نسرا و جی تی ای پینج پلی سیشن چوار یعنی اما تنها همان یاری پلی سیشن چوار ها دو تسر پلی سیشن پینج هیچ گوران کاریگ لروی گرافیک و نکراو بلام لدات و اپدیتی که باید که باشتر اکری جوانتر اکری لزر پلی سیشن پینج ایوش ممرن لکومنت هستان بچی کر یوا دارم بدل تامو بیو پشگیری بو کانال کرو گیمرز لایکی ویدیو کب کن اگر تانوی او مرحلانی که نیشانی پرسیاری لسر ساید میشنانا تواب کم یکتان لکومنت پیم بلن حتا وکو ویدیوی که تر لکانال کرو گیمرز لخوشیابن خواتان لگل